سنی دەزگایەکی وەک پەرلەمان ئاماژەیەکی ڕوونە بۆ دژاتی کردنی دروستبوونی ناوەندێک بۆ پێکەوە بوون و بەرزڕاگرتنی ئامانجی خەڵک. نەک هەر ئەمە، بەڵکو کۆی پرەنسیپەکانی دیموکراسی هەر لە ئەنجامدانی هەڵبژاردنی پاک و بێگرد لە کاتی خۆیدا ئاڵوگۆڕی ئاشتیانەی دەسەڵات بەکارنەهێنانی چەک لە ململانە سیاسیەکانی کوردستان، ڕێزگرتن لە بیرورای جیاواز و ئازادی بیرورا و کاری ڕۆژنامەوانی و هەروەها سەروەری یاسا لەژێر پرسیاری جددیدان. گەر بمانەوێت ببینە دەوڵەتێکی سەردەمیانەی سەرکەوتوو، ئەوا پێویستمان بە دامەزراوە و سەقامگیری سیاسی و ئابووری پێشکەوتوو هەیە.